کێت نەکرد بە چەمەر، تەختی چەند پادشات کرد بێ ژێر و زەبەر، چەند کۆشک و کاخت تێکدا ژێرە و ژوور، مەنزڵی چەند شا و چەند ڕەیس جەمهوور، بناغە لێک دا بەردی بنچینە، کەی سزاوارە فەلەک ئەم قینە، گەنجی ئاڕوون و قاڕوون چی لێ هات، شەداد و فیرعەون چیان بەسەر هات، کوا ئەفراسیاو کوانێ باوەی زاڵ، کوانێ فەرەیدوون بەو حوسنی جەماڵ. چەند پاڵەوانی وەک گیو و ڕۆستەم، شادی و سەیرانت وەرگێڕان بە غەم، چەند نازپەروەری بەچکەی سەرداران، ئەلعان موحتاجن گەدان لە شاران. کۆشکی خەسرەوشا نەما ئاستاری، دەزگای فیرعەونت لێک دا ئێزگاری، فەلەک ئەمانەت گشت بردە ژێر خاک، بە ئەمر و فەرمان خالقی بێ باک. یان بازرگان بیت یان ڕەئیس جەمهوور، یان قۆسەرحێر بی لە عاڵەم مەنشوور. ئەچیە گۆڕستان ئاخرین مەنزڵت، ناگات بە ئاکام نیازی دڵت. فەلەک ئەم دنیا چەند خەنداوەرە، هیچ کەس لەم دنیا ناگات بە بەهرە. ئاخرین مەقامی بەشەر پادشایە، ئەویش بە مەرگ هەر موبتەلایە. ئەویش دی دێڵێ کۆشکی ڕەنگاوڕەنگ، ئەویش هەر وەک من سەرەدا لە سەنگ. ئەویش ژەیکەنن گۆڕ و ئەلحەدی، ئەویش بێ ڕۆحە لاشەی جەسەدی. ئەویش یان مۆری یان چەند گەزمەتقاڵ ئەیکەن بە دفنی بە جێی بە شەماڵ، نە قەسر و قسوور نە فەرشی کرمان، بە دەردی ناخوا دارایی و سامان. کوانێ حەزرەتی ڕەسوولی سەروەر، کوا حەزرەت عەلی ئیمامی حەیدەر، کوانێ حەزرەتی عومەری فارۆق ئەچوون بۆ غەزای کافری موتڵەق. کوا ئەبوبەکر کوا حەزرەت عوسمان کوا حەزرەت خالید شێر بوو لە مەیدان ئیمامی هەمزە و جەعفەری تەیار دایم مەشغوڵ بوون بۆ جەنگی کوفار کوانێ ئەنبیا و فیرقەی ئەولیا فەلەک هەر خۆتی باقی بە تەنیا فەلەک کوا قەیدت تۆ بە دەردە دڵ ئاه و ناڵەی من بڕواتە ژێر گڵ مەگەر لوتفەکەی یەزدانی مەزن بە نابینایی ڕەحم کات بە من. دەمت خۆش بێ یاڕەبی حاجی گیان. جا چوومە.